جۆرەکمان هەیە حەز دەکەی ئەو کەسەی کە ئەو شتانەی پێدرایە، خوای گەورە ئەو نیعمەتانەی پێدرایە، لەوی بستیندرێتەوە، نەدرێتە تو بەس لێی بستینتەوە، لێی بستیندرێتەوە، یانی هەموو شەو لەوانەیە بیری لێ بکەیەوە، خوایە دەبی چۆن ئەوەی لەناو ببەی، چۆن ئاوای لێ بکەی، چۆن زەرەر بکا، یانی حەز دەکەی زیانی پێ بگا، ئەوە جۆرێکە لە حەسوودی. یانی حەز دەکەی بە هەموو جۆرەک بی، جا ئەوە لە ڕووی کەسایەتیەوە زیانی پێ بگا، چ لە ڕووی ناوبانگەوە لەکەدار بیتن، یاخود ئەگەر دەوڵەمەندە زەرەر بکا، کۆمپانیایەکە ئیفلاس بکا، ئەتوو حەز دەکەی زیانی بەرکەوی. حەزیش ناکەی کە بدرێتە تۆ ئەو شتە، بەس تەنها زیانی پێ بکەوی. باش. جۆری سێیەممان هەیە، ئەتوو حەزت لێیە ئەو نیعمەتانەی کە خوای گەورە بەوی دایە، لەوی بستیندرێتەوە بدرێتە توو. ئەها فەرقی هەیە لەوەکەی دیکە گوتمان نەدرێتە توو بەڵام لەوەیان حەز دەکەی بدرێتێ. ئەوەش جۆرێکە کە زۆر زۆر سیفەتەکی ناشیرنی ئینسانە ناخی ئینسان بۆگەن دەکا لەوەی کە چونکە ئینسانی موسڵمان تاکی موسڵمان بەو جۆرە بیر ناکاتەوە لەبەرەوەی تاکی موسوڵمان پێغەمبەر درودی خوای لەسەر ئاوای فێرکردوین کە ئەگەر چمان لۆ خۆمان پێ خۆش بی لۆ برایەکەی خۆشمان دەبی ئاوامان پێ خۆش بی. ئەمن تێناگەم یانی ئێستا من دەمەوێ پرسیار لە ئێوە بکەم ئینسان لە پای چی حەسودی دروست دەکا؟ ئایا بەڕای ئێوە بۆ ئینسان حەسودی دەبا؟ بۆ بەخیلی دەبا؟ بۆ حەز دەکە دائیمەن برایەکەی چاڵی بۆ هەڵکەنی؟ یانی ئێستا خۆ مە زۆر لە قسەی قورئانیشدا ئەو شتانمان بینیوە یانی مەسەلەن برایەکانی یوسف کاتی خۆی حەسوودیان بە برایەکەیان برد هەڵیاندا ناو بیرەکە. ئێوە ئەگەر بمەوێ ئەنگۆ بدوێنم چ جۆرێک وڵامم دەنەوە؟ یعنی ئینسان بۆ پەنا بۆ حەسوودی دەبە کە ئێستا سیفەتێکە بەربڵاوە لە ناو تاکی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەعام، بەڵام ئەمە بۆ تاکی کورد قسە دەکەین، بۆ پەنا بۆ ئەو سیفەتە دەبا کە سیفەتێکی سوور دەزانی ژەهراویە. ئێستا لە هەر کەسێکی بپرسی لە خودی حەسوودەکە پێی برێ برێ پێی بڵێ بڵێ سیفەتی حەسوودی سیفەتێکی باشە یان خراپە دەری خراپە. ئەی باشە بۆ پەنای بۆ دەبا؟ زەینەب خان فەرموو مایکەکە هەڵگرە. بەڕای من لە بێدەسەڵاتی مرۆڤەکەیە. یعنی مرۆڤێک ئەگەر بێدەسەڵات بی خۆ زۆر کە ئینسانیشمان هەر بەدەسەڵاتن بەڵام هەر حەسوودە. ئاخر ببورە شەرت نییە ینی دەسەڵاتەکەی بی بەسەر ئەو شتێدا بشێ. بۆ نمونە کەسەک دەتەوێت کەسێک زۆر خۆشی بوێی ینی ئەو پەڕی دەسەڵاتت هەیە لە زۆربەی بابەتەکان بەڵام دەسەڵاتت بەسەر ئەو شتەی ناشتێ. باشە بەڵام ئینسان دەبی وابکاتن کە بەسەر ئەوەستەدا زاڵ بی. ئێوە ڕایەکی دیکەتان هەیە جیاواز؟ ڕایەکی دیکە فەرموو کاکە دیار وانە؟ بەڕای من کەسانی تەمبەڵ کە هەوڵ بۆ ئەو شتە نادەن جوانە. دەیانەوێ لەسەر حازری چۆن بڵێی پێی بگەن بەو شتە. ئافەرین ئەوە یەکێکە لە ئەوەکان. ئەوجا ئێستا دێین هەر لەسەر قسەی بەڕێزت چۆن کەسی حەسوود بناسینەوە چ سیفەتێکی تێدایە؟ ئێوە دەزانن چ سیفەتێکی تێدایە؟ ئەگەر لەنگۆ پرسیار بکەم دەزانن چ سیفەتێک تێدایە؟ ئەوەی کە لە لای خۆت دەیزانی مەسەلەن بۆ نمونە با شتێک بە سادەیی باسی کەین. یەکەمیان مایکەکە دانێەوە دەست خۆش بی کاکە دیار.